هەرچەندێک ڕوتبەمان بەرز بێ، پارەمان زۆر بێ، هەرچەنێ خەڵکی قەدر و ڕێزمان بگرێ، هەرچەنێ جوان بین، هەرچەنێ بەهێز بین و باڵەکان و عەزەڵاتەکانمان هەڵسێتەوە، بە دڵنیاییەوە ڕۆژێک دێت لەبیر دەکرێین. کەسوکارمان لەبیرمان دەکات. ئێستا چەندێک لە ئێوە گۆڕی باپیری خۆی دەزانێت لە کوێیە؟ گۆڕی نەنکی خۆی دەزانێ لە کوێیە؟ بەخوای سەلانێ زۆربەتان نەزانن، بەخوا لەوانێ زۆربەمان هەر نەزانین. بەخوا گۆڕەکانی باوکمان کە مردووە، خوالیان خۆش بێ، یا دایکمان کە مردووە، یا کەسوکارمان، هیوایتایە بە ساڵیشە بێ نەچۆتە سەر گۆڕەکەی کەسوکارەکەی خۆی، باوکی خۆیەتی، دایکی خۆیەتی. بۆیە شانازی بە هیچ شتێکی خۆتەوە مەکە. وا نەزانی لە پێشی سارێکی جوان و دانیشتی و لێت خوڕی، ئیتر تۆ هەر بخۆت ئاوا دەمێنیتەوە. وا نەزانی دەسەڵاتێکت هەبوو هەر دەمێنیتەوە، وەڵا ڕۆژێک دێ هەر لەبیر دەکرێی. بەڵام ناوێکی جوان لە دوای خۆت بەجێ بهێڵە، کردەوەیەکی جوان لە دوای خۆت بەجێ بهێڵە، ناوبانگێکی جوان لە دوای خۆت بەجێ بهێڵە، بۆی خەڵکی دوعای خێرت بۆ بکە، بۆی خەڵکی بڵێن خوایە لە فڵان کەس خۆش بە و ڕەحمەتی خوای لێ بێت. خەڵکی شێ پەنا بەخوا لە دوای مردنی خەڵکی ئاوای بۆ دەکات، الحمدلله فڵان کەس مرد. ئەوە بەدبەختیە ئینسان لەم دنیاە دەربچێ، پەنا بەخوا خوا بمان پارێزێ، بە جۆرێک بمرین خەڵکی الحمدلله بکا، بەڵام مەبەستی ئەوە نەبێ سپاسی خوا بکا لەسەر قەزا و قەدەرەکە، لەسەر ئەوەی کە ئێمە ڕۆشتین. پێغەمبەری خوا فەرموێ صلی الله علیه وسلم مرۆڤی وا هەیە دەمرێ یستریح منه العباد والبلاد والشجر والدواب. خەڵکی وا هەیە دەمرێ، خۆشەویستی خوا فەرموێ صلی الله علیه وسلم ئیسراحەتەکە لە دەستی وڵات، ئیسراحەتەکە لە دەستی وڵات، دار، گیانلەبەران. کەواتە ئەوە کارەساتە ئینسان بمرێ بە جۆرێک ڕۆحدار و بێ ڕۆح لە دەستی نەجاتی بێت، ئەوش بۆی کە ئینسان ناوێکی ناشرینە دوای خۆی بەجێ بهێڵێ. بۆیە دڵنیابە لەبیر دەکرێی، بۆیە ناوێکی جوان لە دوای خۆت بەجێ بهێڵە، چونکە هەر دەمریت، هیچ مەجالی تیا نیە. بۆیە ئیبراهیم پێغەمبەر صلی الله علیه وسلم دەیفەرموو واجعل لی لسان صدق فی الآخرین، خوایە ناوێکی جوان بە من ببەخشە لە دوای خۆم خەڵکی دوعای خێرم بۆ بکات، خەڵکی بە چاکە ناوم بهێنێ. ئەوە زۆر گرنگە، خەڵکی عاجز نەکەی، قسەت ڕەق و ناخۆش نەبێ، بێڕێزی بەرامبەر بە خەڵکی نەکەی، چونکە ڕۆژێک دێت لەبیر دەکرێی بە دڵنیایەوە.